باشا بردها. اعمل لي صالي فارا لكوتام حاضر صالي فارا هاتي السين يدوك مع مرة وتركه وبثه. باشا اذا اكو ريفيك بو بابتي صالي فار زايدا تشريكي تازه بو وصل. طبعا بيشتريش بعد ما كنت اتمنى كباكيت ريتر سيموليشن سيموليتر بروجرام يكا كاراتاني بو يما كاد لتشي بعد يكا بو نمونا من اتو هم بوری که گلیه و بیم پیشش کمپیوتر و سیویچک دابین کم بوی تو بی دیزاینی که لسرتی به نچاری این پاکت ریتر بکاری اینی لبدیلی او بلا هم اشتی که تو لیره دیزاینی که لسر واقعی کش همان لوجیکا بلا پروگرامه کن یعن او اپرین سیستمانی که بکاری اینی یعن ایشی لسرتی گوره به تو بی استان ندور که دروس که لیره ها اصایی تشتر اتوین دو کمپیوتری از زیادر مندان او کمپیوتر کان من رابط کردو و ایسا دوان به تیان به ده به پنجابی و تو من ارم افت کری تو بیل واقعی شاگر دیخطی به تیو چگلی والو اتراو کمال کمپیوتری پیو رابط کراو آی پی آنی راو تیو و بنی دور کن همه لوجیتا کتام حاضر سالی پر هاتی نیو من کرد با سینه دور همه من کرد با سینه دور و راوتر اتماندانه وتم راوتری که بطال بینن پی پی ام تی بینن با چی لبری ام راوتر بطاله بدلی خوامن انترفیسی با زیادی باشا بس افشن نو راوتر که بزنی انترفیس زیاد کردن بچی رگیت تی طبعا اما سلوت بطاله کانی راوتر که او سلوت بطاله کانی تی اما جنم لها انترفیسانه که اتوانین با زیادی بلا مطمئن بیرد نچه اگر تی انترفیسی که بود زیاد که نه آله حتاکو نکشه پاور آف یکین اینجا سلوتا که زیاد که بلان چی زیاد کم طبعا خواری خوار و خوی نسرا و اما کفره او نامانه ام دوانه اوی که حرفی ایسکی تیایا اما سیریال برزن سیریالش تقریبا لیسته از زور کم بایو ما لبرو اوش من نه دا اکران یه لطو سری سر او با تلفون لاینه با تلفن سرویس ده اما ایش به من نکن که حتی پینج اختیار من بایو لو پینج اختیاره اگر دی خطی بی نسرا و راوتر پی تی این ام یک سی ای یک سی اف ای یک سی جی ای اف اف ای لگل اف جی ای کام انترفیس زیاکم یعنی داره بعد زنین جهازی نان انترفیسانه چی طبعا اوی که به سی دست بیکا با کیبلی کوپره بید بس مال کوپر کیبل او کیبل یک کوت من هشت حالی تیار کنکتر که آردوی چلو پینجا با او جور کیبل آبد اگر تنانت بیت خوار و بیت سر کیبل کن اها اما نسیه تی کوپر کروز کوپر سپرید و ایا که اتا اگر او انترفیس دانا از او جور کیبل آش حال بشاری باشا یک مبسی لوی یک انترفیس اها یک سلوتا یک دانه مبسی او رقم یکا مبسی اوه سی مبسی اوه کوپره ای مبسی اوه ای سر نیتا یعنی خیره اکی دمی قابل پیسی کنده اگر بو با ایف ای یعنی فات ای سر نیتا یعنی خیره اکی صمی قابل پیسی کنده اگر بو با جی ای یعنی یک انترفیسی کوپر بلا خیره اکی هزار می قابل پیسی کنده سی جی ای باشم با بین ایف اکانه و ایف اکانه مبسی فایبره یعنی ما بو کبلی فایبره به اگر بیت او سر کیبل کن هم پرتقالی او کیبلی فایبر که حتی اگر نویست کنیش نکد به فایبر تکی ابید انترفیسی فایبر و کیبلی فایبر ای اف جی ای فایبر بلان بخیرائی یک گیگا هزار میگا بید پیر چکن که حتی من انترفیس کنم بودانه و دو سلوتی شمیر شعبه تالا هر بودوانی که وری که بودانینو تاجر زوم اوت هیپ کی هم انترفیس کار مکار نه بلاک که دیره نه چه پاور اون بکره باش بعد تا سی چان رابط کن به ما اما اشکی سالی پاره طبعا با کوپه بلان ستری دیا کرو دو دیوائزی جاوازن ستری ساعته هم هر کار اگل مانه حال دوری بر رزان سازی سرنیت حال دوریان گیگا ایسرنیت فرقی نیه لروی راستی ایشه گو فرقی نیه بلام لروی منطقه و من با گیگا ایسرنیت کنیکشن که هکم بو چی لبری عادت سیویچ
ئیشی بەستنەوە یان کۆنێکردنی ئێندی ڤایزەکانە بۆنە ئەو سیوتە ئێستا چل کۆمپیوتەری لەسەرە ئەگەر ئەو سیوتە بەستمەوە بە دیڤایزێکی ترەوە وادە لۆدی ئەم چل کۆمپیوتەرە هەمووی چۆتە سەر ئەو ئینتەرفەیسە بۆیە وا ڕاسترە یان وا منتیقی ترە کە تۆ بێی گێگا ئیسەرنێتی سەر سیوتەکە بەکاربێنی بۆ ئەو کۆنێکشنە بە ڕێزان گێگاکە بەکاربێنی نەک فازی سەرنێتەکە خۆگەر فازی سەرنێتەکە دانەی غەڵەت نییە بەڵام لە ڕووی منتیقی ئیشکردنەوە ڕاست نییە وا باشترە لۆدەکە بخێتە سەر گێگا ئینتەرنێتەکە باشە لەم لالە چی بەستم هەری با لە فایبەرەکەی بەستم ئەڵێ نابێت بۆ لەبەرێ ئەو کێبڵە کوپەرە ئەم لا فایبەر کاتە لێرەش با لە گێگاکەی بەستینەوە هەرچی ئیشیان بێ فەرق ناکات باش گریمان ڕاوتەرێکی ترم هەیە کاڵە نێمان فاڵی کرد ئاوهای دێت ڕاوتەرێک زیاترمانە بێت ئەوە ڕاوتەری تریشی تێکە باشە بەڵام جارێ ئەمە لا ئەین باسەرمان یەکێک نێت باشە بە ڕێزان ئێستا لەم نێودۆڕکەیە دوو کۆمپیوتەر لەو نێودۆڕکەیانە دوو کۆمپیوتەر لێرەش دوو کۆمپیوتەروان هەیە تۆ زێ جوانکاریەکی تیاکەی تەنها بۆ جیاکردنەوە نەشێکی زۆر ئاساییە بەڵام تەنها بۆ جیاکردنەوە بۆەوەی ئەمە تەنها بۆ زیاکردنەوە هیچی شێکی ترمان پێی نییە ئەم ڕەنانە بۆ ئەو سێنێ زۆرکە لێ جیاکەین باش ئێستا ئەمە چەند نێودۆڕکە چۆن زانی سێ نێودۆڕکە مەرزە سێتی سێ نێودۆڕک بێت یەک نێودۆڕکە چۆن زانی یەک نێودۆڕکە وتمان ڕاوتەر ئیشی سەرەکی چییە بەتنەوەی نێودۆڕکی جیاواز پێکەوە کەواتە ئێستا چەند ئینتەرفەیسن لە ڕاوتەرەکە هەیە کەواتە مەفروزە ئەو لە نێودۆڕکی جیا بێت ئەبێت سێ نێودۆڕکی جیا بێت ئێستا ئەبێت سێ نێودۆڕکی جیا بێت لەبەری سێ ئینتەرفەیسی ڕاوتەرەکەم بەکارێت باشە ئێستا تۆ سێ ئایپی پێ بڵێ بۆم سێ نێودۆڕکە بۆ با بڵین بۆ ئەم نێودۆڕکەیان سەو نەوە دوو سەو شەست و هەشت سفر یەک ئەوە نێودۆڕ ئەدرێسە یان هۆز ئەدرێسە یان برۆدکاست ئەدرێسە نێودۆڕ ئەدرێسە ئەی چی ئەوە ئێستا لە نەزەرەکە باسمان کردەوە سەو نەوە دوو سەو شەست و هەشت سفر یەک هۆز ئەدرێسە ئەی نێودۆڕ ئەدرێسەکەی چەرە فەونەوە دوو سفر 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 وتمان ئەمە کلاسی سیە مادام کلاسی سیە تەڵێن ماتەکەی سێ دوو سەو پەنجا و پێنجیە کەواتە ئەم سیانەی یەکەم یانی ئایدی نێودۆڕکە ئەو دانەی ئاخیر ئایدی هۆستە باش ئایپێکی ترم پێم لێ بۆ نێودۆڕکەی تر بەڵام لەو ڕێنجەیە ناتەوان دا سفر سفر چەند گەزەڵ لە تەواوە ئەوە نێودۆڕ ئەدرێسە نێودۆڕ ئەدرێسە ئەو ئایپە بەڵێ چۆن زانیم کلاسی ئەیە و وایە باشە ئایپێکم پێم بڵێ لە ڕێنجی کلاسی بیە بۆ ئەم نێودۆڕکە سەو سەو نەوە نۆ تەواوە نەخێر سەو نەوە دوو کلاسی سیە کاتە سەو حەفتا و دوو ئیتر بیست باشە بە ڕێزان کاتێ ساوە جارێ سێ ئای پی تەمان منەوە هەرئاوە بۆی دیزانەکەم لێ تێک نەچێت دامناوە ها یاخۆ جارێ ئای پی ناوە بێت دیڤایزێک تەنها بۆی دیزانەکەم لێ تێک نەچێت باش بابین ئەم کۆمپیوتەرە ئای پیەکی ئێینە زۆر زوو سەو نەوە دوو سەو شەست و هەشت سفر سفر ئەبێت ئەی چەنی بەبێت
یە ئەگەر بیکەم بە دوو هێتا چەندە توانم 254 ئەگەر 254 بەمێ بەڵێ ئەکرێ تەواو 254م داناوە یەک دیڤایس کۆنێکت نابێ کەی کێشێ ئاخر ئای پیم داناوە بۆ وانە هیچ ئیشکالاتی نیە ئەی ئەمە چەندی بۆ دانێم 192 168 143 ئەبێ نا بۆ نا ئەگەر ئەبێ چۆن ئەبێ ئەگەر نابێ بۆ دانێ پرایڤەیت ئای پی نێدۆرگەکە ئەو لا سفرم دانا ئەم لا چۆن کەم بە یەک هەولا ئێرەشە بێ ئەمەی سفر بێ بەڕێدا ئاخیرەکە کێشە نیە باخۆ چلو سێ بەکەی مۆزوان ئەوەیانم کردووە بەرسێ باشە بابی نامە کوارۆ تۆ 72 20 هەیە ئەگەر بڵێ 142 123 بۆ نابێ کێشەی نییە دوێ دۆرک و دووەە یانی ئەو دوانەی ئاخر کامیشانە گۆڕێی گۆڕەکی کێشێ دوێ دۆرک و دووەە کاتە بە شوەستەکە چیلیەکی لیکە بە بڵی خۆت 172 20 نخرێنەکەم بە یانزا فاونەوەهشت کەی مۆزۆ تەواو دووەستەکە بەڵی خۆ چیلیەکی لیکە ئەنوێم دووبارە دەبێت بابەی نامدا دا چەند ئەزانی بەڵی خۆ یە دوو سێ مانێ کەی مۆزۆ تەواو بەس بەشی یەکەم یان دەدانێ باخەکەی 22 43 باش پارە هاتین چی مانەکەی بەڕێزان کلیکێک مانەکەی لە ڕاوسەرەکە ئەچینە بەشی کۆنفیگ وا بوو ئەو ئینتەرفەیسی کە هەم بوو کام ئینتەرفەیس خۆ ناوی ئینتەرفەیسەکان دیار نین دەست خۆش ئەگەر ناوی ئینتەرفەیسەکان دیار نەبوو ئەچمە پریفرێن ئۆپشن پریفرێن always show poor label گەر ناوی ئینتەرفەیسەکانت دیار نەبوو ناوی ئینتەرفەیسەکان لەمە دوای ئیشمان بێت باشە ئێستا ئەچمە ئینتەرفەیسی یەک سفرەوە پارچی مانەکە ئەهاتینە یەک سفرەوە هەموو کاکە لێرەوە ئۆنیکا هەروەڵا تەواو ئەلێش و ئایتیشی بەرێوا بوو هەم ساڵ بەو شێوەیە ناکەین هەم ساڵ بە سی ئەڵ ئایتین بە کۆماندێکین بە کۆماندی شەکەین باشەکەواتە با ڕاوسەرەکە بچێنمەوە هەڵیکەمەوە گەربی بینی ئەوە ئەوە ئیشکردنی ڕاوسەرەکە بوو ئەو خەتانەکە هات ئەمە ئەمە هاڵێ دیکۆمپرێتین دە ئیمیج بکەوتنە ئیشی ڕاوسەرەکە بوو باشە ئەو کۆماندانە باتۆزێک گەورەکەین بۆی زوم ئاوتی کەین کۆماندەکانمان لێ دیارگەن چۆن کۆماندەکانم گەورەکەم ئەچمە ئۆپشن ریفلێن فۆند سی ئل ئای ئەەکەم بە ڕەخەمێکی گەورەکە ئەوە کردم بە چواردا هەزەکەم ئەو ڕانەی بگۆڕم ئەفلای ئێستا با فێری ئەوەی کەی بینی ئەوەی کەی بینی لەناو ڕاوچە بچیچی سیسکۆیا سەرەتا کە داخڵیەبی بەم شێوەیە کەیخیتە ئیش سەرەتا ئیمێجەکە دیکۆمپرێس دەکات و لۆدی دەکات کەکەوت ئێگەم زانیارانی پیشانە یاگێتە ئێرۆ ئەڵێ چی ئەڵێ ئەتەوێ بچمە ناو ئینیشال کۆنفیگریشن دایالۆگەوە ئەمە چیە بەڕێزان ئینیشال کۆنفیگریشن دایالۆگ خۆی پرسیارت لێەکا تۆ بەبێ پرسیارەکەی ئەو وەڵامەی تۆ کە چیت بۆ بکا بۆ نمونە ئەڵێ ئای پی پلانە ئینتەرفەیسی بۆ دانێم
ناوی ڕاوتەرەکەت بۆ بگۆڕم، ساعاتەکەت بۆ بگۆڕم، بەپی داواکارێک بەپی ئەو ئەوانی کە ئەو پێتەڵە تو پێڵی بۆم بکیان بۆم دەکەیت. بەڵام من ناوێ ئەو ئیشەکەم، ئەمێ لە مودا خۆم ئیشکەم لەسەر ڕاوتەرە، خۆم کۆمان داخلکەم بڵێم فلانە ئیشم بۆ بکەم. ئەگەر تێبچیتە ناو ئینشاڵ کۆنفیگریشنەوەڵێ یەت ئینتەرێکە کێچێتە ئینشاڵ کۆنفیگریشنەوە، من ناوێ خۆ تووشیەوە بەزمەکەی بڵێ نەو نەو ئینتەر جارێکی تر ئینتەر باشە. ئێستا چیری هاتۆ نووسراوە ڕاوتە ئایکۆن بەڕێزان. ئێمە بۆچی هاتینە ئێرەوە؟ ئەمانەوێت ئای پی بین بە ئینتەرفەیسی ڕاوتەرەکە، ئای پی بین بە ئینتەرفەیسی ڕاوتەرەکە وا بژاوە. بەڵام ڕاوتەر چۆرە بۆزی هەیە بۆ مەبەستان چێ دەبێت ئەگەر تۆ بتەوێ ئینتەرفەیس کۆنفیگەرکەیت ئەگەر بگەیتە ئەو دیپلەی کە دەسەڵاتی ئەوەم بادێکە ئینتەرفەیس دیپڵە، بەڵام کەرەتانە دیپلەیەکی زۆر نزمایی پێ تێ یل دەربوت و بۆی بیناتمەوە ئا عەلاماتی پێوێ ئەی بینە کۆتایی ناوی ڕاوتەرەکە عەلاماتەمان هەیە دیارە ئەوای کۆنە عەلاماتی زۆرە چێکە کە ئەوە بینیانی لە یل دەرمۆتە لە یل دەرمۆتا دەسەڵاتی ئەوە نیە بکاری ئینتەرفەیس ئەبێ من بگەمە ئەم بۆدە چۆن ئەگەمەم بۆدە بە کۆمان بە کۆمان بەچی کۆمانێ کۆمانێکمانەیە ئەڵێ ئینەی بڵ ئینەی بڵ باتە دێ ئینەی بڵ کۆماندی ئینەی بڵ جۆن پێکەکەی ئەچی تا سێپێکی سەروتری خۆت ئینتەر. ئێستا ئایکۆنەکە چی لێ هاتووە؟ ئەگەر جوان سەیری کەی بووە بە هاش بووە بە هاش باەک چۆ سپۆنتەکە گەورەتر کەین وەی تۆ زێ جوان دەستێ ئێستا ئاوە باش تەواوە ئێستا مۆدی یەکەم یوزەر مۆر بەمایە ناشتیمەوەکە ئەو ئایکۆنی یان ئەو هێمای گەورەتری لە دوای ناوەکە نووسراوە کە ئینەی بڵەکان ئەچێتە مۆدێکی دواتر کە پێ وتێ پریڤلیجمۆد پریڤلیجمۆد لە هەر یەکێک لەم بۆتانە بەڕێزان کۆمەڵێک دەسەڵاتی تایبەتی هەیە کۆمەڵێک دەسەڵاتی تایبەتی هەیە. باشە ئێستا من ئەمەیە بگەڕێمەوە بە کۆمەندی دیزەیبڵ دیزەیبڵ ئەگەڕێمەوە بەڕێزان ئەو کۆماندانە هەمووی داواکراوە لە تۆ دیزانی لەبەرەوەی لە کاتی ئیمتیحانا من پێت ئەڵێم بە کۆمان بڕۆ ڕاوتەرم بۆ ئیش پێبکەم ئینتەرفەیسەکانی ئایتی بەرێ فڵانە ئیشی لەسەر کە لەبەرەوە ئەبێ دیزانی ئاگادار بم دیزەی بەڵ گەڕانەوەی با ئینتەرێ بکەم ئەها وەکو خۆی لێهاتەوە کەواتە ئینەی بەڵ تێپێکەم باتە سەرەوە دیزەی بەڵ تێپێکەمێنێت ئەو خوارەوە باشە وەکۆی بینی ئینەی بەڵ چوونە سەرەوە دیزەی بەڵ هاتنە خوارەوە بۆ نمونێکێک نیشانی کە لە بۆ دیزەرا بۆ بەزمێتکەی کردن یەکێک لەو نیشانی کە لە دیجیدا بۆ بەزمێ شۆیە عەلە دەبڵێکاوتم ئەو شۆ بێرمەل عەمەلیات تاقیەتینەوە شۆ خەدەگەر نە شۆ بکەم لە بۆ دی دوارێ دیکەم لە بۆ دی دوارێ دیکەم لە یوزەرمۆدا لە فیبریت مۆدادێ دیکەم بەڵام نیشانێکێکمەتە ئەو تێپەی کە بتوانم دەستکاری بۆی بگەم ئەو تێپا ئەبێ بچمە گلۆباڵ کۆنفیگریشن مۆدڵ بۆی بچمە و مۆدەوە کۆمانێکی ترم هەیە ئەنوسی کۆنفیگەر تێرمینەڵ کۆنفیگەر تێرمینەڵ ئینتەر چی لێ ها چی لێ ها بەڵام هیچ گۆڕا بۆ نوسوێتی ئینڤالید ئینپوت یانی غەڵەتێک کردو کۆماندێکم نووسیوە لێرەیە لە شوێنێکی غەڵەتە کەواتە ئاگادار بە بەڕێزان کۆماندی غەڵەت قوبوڵ ناکا لەو شوێنێ کۆماندی غەڵەت قوبوڵ ناکا ئەی چی بکەم بۆی من لێم تێک نەچێت چی بکەم بۆی لێم تێک نەچێت بەڕێزان نیشانەی ترسیار هەیە کە یارمەتیدەرێکی زۆر باشە لەم مۆدای
راوتەرەکە دیش فکر نادانی چی بکەیت. یەک نیشانی پرسیار بکە، ئەڵێ ئەتوانی هەموو ئەو کۆماندانە لەو مۆلەیان بەکاربێنی لە کامەی عالی دەرمۆدا. نیشانەی پرسیار، بەس نیشانەی پرسیار. واضحا؟ ئەوە جارێکی تر. چەند جارێکی ئەو نژا پێت ئەڵێ کۆماندەکانی کاتوانی بەکاریبێنی لەم مۆلەیە ئەوێ دیقەتی بە لیلی دەرمۆدا کۆماندەکانم تۆ دێکەمە. عادیم کمانداره کامی خیلی کلیت میخوره دی دیبلو نه دیت کلیت دی نیبل دی نیبل میخوره دی نیبل ولی تی تیرن آن بریدیش کلا کاته دی نیبل آه ولا دی نیبل کن زنی تیپی دواتر نه زنم چیپ کم نشانی پرتیار نشانی پرتیار له همش خیلی کایش آها لیره کمانده کام زور کرده ای بینی آها زور کرده افو ئەها زۆرترە ئەمە لە ڕاستی شاوایە بەرەدا ڕاوتەرێکی سیسکۆ بێنە داێ لە ناپچرە ناو کۆماند بنووسە ئاوانترێت نیشانەی پرسیار کە یارمەتیت هەیە لە ڕاستیشە هەمان شتە باشە تاقیەکی نیشەڵام حاڵەرە دوم حاڵی دواتر ڕاوتەر سویچێکی سیسکۆ هێنی سەیریە بێت باش کەواتە بنووسم بە چی کۆماندێک ئەچمە گلۆباڵ کۆنفیگرشن بۆتەوە ئەنووسم کۆنفیگەر تێرمینەڵ ئەها پێشووتر لە ئیزدەرمۆدا نووسیم ئیرۆری یا کرد ئێستا لێرە هەیە نووسمزان ئیرۆرەیە ئیرۆریە بوو بە چی لەناو کەوانەیە کاشکێکی نووسیوە و لە دوایەوە هاش کەواتە گەیشتووەتە گلۆباڵ کۆنفیگرێشن بۆت مۆدی سێ دەسەڵاتێ هەیە هەموو شتێک بکەیت لە مۆدی سێ دەسەڵاتێ هەیە هەموو شتێک بکەیت باشە کەواتە من بە ئینەیبڵ لە ئیزەرۆ ئەچمە پریڤلیج بە کۆنفیگەر تێرمینال لە پریڤلیجەوەچمە گلۆباڵ کۆنفیگرێشن بۆت ئەگەر مێ بگەڕێمەوە لە هەموو ستێپێکە ئێگزیت ئیشەکات کاتی ئیشە بە دیدیبلەکە شەڵمە لە هەموو ستێپێکە ئێگزیت ئیشەکات ئەوە گەڕایەوە جارێکی تر ئەوە گەڕایە باشە کەواتە چوونە پێشەوە ئینەیبڵ هەروەها غەڵەتم ئەی چی بکەم ئێخۆ هیچ ناکرا هیچ هیچ چارەسەر ئەمە کۆماندێکی غەڵەتی نووسیوە ڕاوتەرەکە چێڵێ بزانم ئەو کۆماندەی زمانایەکی ئێوە برادەرە نووسیوێتی چۆنێکی پێیە چێڵاگە چۆنێ چاوەڕێکی کوتاوە بێوە فێڵە من نەمدۆزیەوە ئەگەر تاقە پێشێ چاوەڕێکی لە تەرکی بۆردەکەت کۆنترۆڵ و شیفتی چەپ بگرە لەگەڵ ڕەقەم شەشە کۆنترۆڵ و شیفتی شیفتی چەپ بگرێ لەگەڵ ڕەقەم شەشە هەبادایەکت بیکەیت کاتم لێدا ئیمتیحانە فەلەمە ئەمەوە کاتم لێ دەڕە کۆنترۆڵ و شیفتی چەپ لەگەڵ ڕەقەم شەش باشە کۆنترۆڵ و شیفتی چەپ لەگەڵ ڕەقەم شەش بازا کۆماندەکە بنووسمەوە بەڕاستی ئەوە چیە پریڤلیج مۆدڵ چیە پریڤلیج مۆدڵ باشە ئەجێ بنووسی کۆنفیگەر فێڵەکەی چی بوو بیرم چوو ئەی چی بکەم لە هەر شوێنێکا گیر بووی لە هەر شوێنێکا گیر بووی نیشانەی پرسیار ئێستا تۆ ئەزانی کۆنفیگەر CON نازانی دوای CON چییە یەکسەر لە دوای ئێنەکەەوە نیشانەیەکی پرسیار دانێ ئەڵێ کاتە دوو کۆماندی هەیە بە CON دەست پێ بکا کۆنفیگەر و کۆنێکت ئێتۆ کۆنێکتی نەخوێنەوە کۆنفیگەر باشە نیشانەی پرسیار یارمەتیدەر تەلەم فاڵە با دەیان سیانسۆرێکی لەگیرفانە کۆنفیگەر باشە کۆنفیگەر کۆنفیگەر کلمەکی دوای کۆنفیگەر چی بوو بیرم چۆ بەڵام لە دوای کۆماندەوە سپەیسێ بکە ئیدا نیشانەی پرسیار ئەڵێ ئەتوانیت لە دوای کۆنفیگەر تێرمینال بنووسی و ئەگەر سیئار ڕێبینی لەناو ئەو جۆرەکەوانەیە یعنی ئەتوانی هیچیش نەنووسی لە هەر شوێنێکە ئەو سیئارەت بینی یعنی ئەتوانی هیچیش نەنووسی هەر ئینتەر بکە ئەڕوا ئیشەکە دەکات باشە بە ڕێزان کەواتە ئەگەر کۆماندێک ئەفە هەر کۆماندەکانم گیر چۆوە هەموویم بیرچۆوە
یه میسانی پرسیار که پێت ئەڵێ چی کۆماندێک هەیە لەو مۆدەیە کۆماندەکانی ئەو مۆدە و پیشانەیە ها یعنی تاوە کۆماندی یوزەر مۆدە پیشان نایە کۆماندی گلۆباڵیشی پیشان نایە بەس کۆماندی پریڤیلیجی پیشانە هێیتەوە یوزەر مۆد نیشانەی پرسیارەکەی بەس کۆماندی یوزەری پیشانەیە کۆماندیەکانی تری پیشان نایە یعنی لێو تێک نایە باشە نەخێر پێڵێ بیرچۆوە چەند حەرفیە زانی بینووسە بەبێ سپەیس نیشانی پرسیار دارێت باش نیە نەخێر سپێڵەکەش مەزبووتە نازانی دوای کۆماندە چی تریێت سپەیسێ بکە نیشانی پرسیار ئێستا ئەڵێ دوای ئینەیبڵ ئەتوانی ئەم لیڤڵە دانی ئەتوانی سی ئار پێ سی ئار یانی بە تەنیا ئەتوانی بەکاری بێت باشە بەڕێزان کەواتە ئەگەر ئیرۆرتدا خۆی پێتەڵە ئەڵێ ئیرۆرە بەڵام ڕجائن کە کۆماندەکەی نووسی ئینتەرێکی سەیری دوایت کە بزانە ئیرۆری یاوە پێت بزانە ئیشەکەی کردووە بزانە هیچ حەرەکەیەک هەیە چونکە جاری وا کۆماندەکە نووسیوە ئینتەرێت کردووە ئەو ئیرۆری یاوە پێت تۆ نەوفێنێتەوە بەسەر تاتەیە پەڕی ئیشەکەر ناکرێت واسها کەواتە زۆر وریابە کە کۆماندێکی نووسی بزانە چیەکەی هینەوە سێپی سەرەتا ئینەی بڵ ئەچمە سێپی دواتر کۆنفیگەر باش وەڵام تاقەت نیە کۆنفیگەر بنووسم کۆنفەنووسم یەک تاپ کە تاپ لەسەر و کابلوکەوە ئەو بۆی پڕکردمەوە ئەوەشم بۆەکە تی تاپ بۆی پڕکردمەوە بەڵام ئەگەر تەنها بنووسم کۆن تاپ کەم هیچ ناکەم بۆ لەبەری دوو کۆمان هەیە بە چیۆ ئێن دەست پێکاتەوە مانەتی چیە لە کامیە کۆنفیگەر وەستیان کۆنێکتم لەبەستە بۆ یابێ وشەی پێویست بنووسی بۆ پڕکردنەوە بۆ تێگەیشتن ئیزا تاڵەکە بۆت پڕکاتەوە کۆنفیگەر تێرمینە تاتە بە ئینەی بەڵ ئەچمەیە پریڤیلیج مۆدەوە بە کۆنفیگەر تێرمینال ئەچمە گلۆباڵ کۆنفیگرەیشن مۆدەوە بە یەکزی چەند ستێپم بێ ئەگەڕێمەوە دواوە لە یوزەر مۆدا کۆمەڵێکیشم بۆ یەکێک لەوانە پینگە کام فاڵێ مەیشمان پێی بێت لە پریڤیلیج مۆدا کۆمەڵیشمان بۆ کرێت بەڵام یەک لەوانە کێمەیشمان پێیە شۆیە لە گلۆباڵ کۆنفیگرەیشن مۆدا هەمووی شێکمان پێیەگرێت بابگرێنەوە بۆ پریڤیلیج مۆد شۆ بکەین شۆی چی نایزانی شۆی چی وانە نیشانەی پرسیار نیشانەی پرسیار سەیری کە بەڕێزان باشە گەورەتری سەیر باش ئەم دوو شتە چی بوو لە نەفەرێکە باسمان کرد ڕەنگی کۆنسیگ لەگەڵ ساردە کۆنسیگ ڕەنگی کۆنسیگ سامانێکیان لە ڕامایە ڕەنگی کۆنسیگ لە ڕامایە ساردە کۆنسیگ ئێنڤیڕا باشە چی بوون وچمان دوو فایلە لەناو ڕاوسەرەکەیە لەگەڵ سویچەکە ئەو کۆنفیگەرانەی کە لە حاڵەتی ئیشکردنی ڕاوسەر و سویچەکەی ئایکەی لەسەر ڕەنی کۆنفیگ خەز نەبێ بەڵام ئەو کۆنفیگەرانەی کە لە سەرەتای ئیشکردنی ڕاوسەریان سویچەکەەوە لەسەر دیماتەکە تەدیقە بێتەوە لە ستاردە کۆنفیگە خەز نەبێت کاتە با من بێم شۆیانکەم سەیریانکەم بزانم چیم کردووە ڕاوتەرێک سویچێک تازە ئەیکڕیەتە بەردەستەوە شوەیەکێکی زانی کەس پێشریشی لەسەر نەکردووە یاخود ئەچیتە کۆمپانیایە کەڵی بزانم چی کراوە شوەیەکەکەی زانی چی ئیشە کراوە لەسەر ئەم ڕاوتەر و سویچە بە شۆی ڕەنی کۆنفیگا ها من هەمووی نەنووسی دیقەت یاخەت ڕانەکەم نووسی و تا بم کرد هاچە بۆ پڕکاتەوە ئێە ئینتەرەکەم پێم ئەڵێ کاکامە کۆڵە مەعلوماتە لەسەر ڕاوتەرەکە ئیتر بەپێی پێیزە شتێکمان گۆڕی سەیری ئەمانە ئاکەینەوە تا بەکەم عەفو سپەیس دەکەم ئەگەر مۆرە بینی سپەیس کە یانی زانیاری تر هەیە پێم ئەڵێ ئینتەرفەیسێکی لەسەرەوە مواسفاتەکانێت یان شەتداونە ئینتەرفەیسێکی تری لەسەر ئەمەیە ئەوەیە ئەوەیە ئەها کۆمەڵێکی زۆر زانیاری یاوە کرد بە شۆی ڕەنی کۆنفی گۆڕانکاریەکە کردووە لە کاتی ئیمتیحانە ئەمێن زان ئیشەکەم کراوە شۆی ڕەنی کۆنفیگەکەم لە کاتی ڕۆژانەیە ئاڵین شۆڕانێ بکە
يعني بقولني في قوسين تبدأ مش لك كذا ولا عندك كذا باشا باشا يستعرض كم شو استعرض هذا كاتب وش يصير هاي سيري كات ستاند باي ستاند في شيء كات على شو هاد ملك استا اذا ستاند باي على اذن بريزن بو تبي هو يشتري مخزن نكده يعني من معنى تا كونفيجر خزن ناكي ستارت اب هي شيء ثانيه كات على كونفيجر كم خزن كم اذا دو اي سيري باشا كاري واسو كونفيجر باشا مشدد كاري كم عشان شيء اكين اما هم بزنون عن بوكر بو يبيني ام انترفيتان ايش بيبكين بو يبيني انترفيتان ايش بيبكين بل انترفيت دو او دوت بيبكين انترفيت دو او شي نكا باشا چون سونا انترفيت دو او بو يبسونا انترفيت يكا و يبسو global configuration mode او يعني مودي سي فانا مودي سنا دو كواتا بي هنگا برامت سره او ايه من هم يبسون چی بکن؟ دستکاری انترفیس کن دستکاری انترفیس کن که حتا نوستم انترفیس تابع کن سیری کن سیالکو بیرسو تو نوستی انترفیس آه نوستی حالا چی؟ ایرر حالا ما مصاب الله اینا زن چه انترفیس کن نوستی نای کن سپیالکت غلط ای سپیالکم نکشو بی نشانه پرسیار وایا طب اسا کوماند کی تی ها اوتا سلیکت ان انترفیس تو کانفیگر واضحه صحیح کوماند کا شیا قاتال انترفیس انترفیس چی نازن نشانی پرسیار حالا دو انترفیس تو همون کوماند انا تو علی بکر بی ما هم کمی هم بکر بی علی ریاکش من کمی هم بکر بی چون بزنیم کامه اند بکر بینیم سری ناوکا که ناوکا تا چی؟ جی آی جی یعنی چی جی آی جی؟ یعنی گیگا بیت ایسرنه خو اگر ناوکا نسرابو اف ای یعنی فاز ایسرنه خو اگر نسرابو ای یعنی ایسرنه باشا تا تو ناوکا نسی حفو انترفیس گیگا ایسترنت گیگا ایسترنت چی؟ رقمی که لگل آنه بود؟ دو سلاش سفر وکو خوی اگر ایسا ایترکی حالا چی؟ و یعنی تاونه که دو کمانده که که واتا وکو خوی کمانده که بنو سرود که نه زنی چی که نشانی پرسیاره هست او تعالی یک عابد اینترنت اینترفیس نمبر رقم کم بره دوس من با چی اسم نام اینترفیس او آی پی بمیا و آنی شی کم وانه بو ای با چی لکو فیگر کو چی آن تکر دو آی پی تایه وانه کارت آی پی بمیا و آنی کم او کمانده که آی پی ایتی برزن که چی تنام اینترفیس تکو چون دلنیا بمنا نام اینترفیس تکو ابي اعمل هذا لاج سلاش اي اف داش اي اف يعني نا انترفيس هيك او كوماند هيك اي بي ايات اي بي ادريس اي اي تي كيتشن زلم حالتها يا مو سيري ديزاين كم مكان وتوما امنيه دور كامل لسي انترفيس دوم وايا ني دور كي دي ها كواته دا صفر فرشتي كي بدا يعني دا صفر صفر يس ایتر کردی نه خیر با تمام جاری گریم این رو که نرزنیم اسمو سره و زبای هم کمانده نمیسی تو برای زنه سر کی بار رکه سهمی سره و که کمانده که بوره نه سر کی بار رکه سهمی سره و آخر کماند که نوسی تو جاری که تر بی که کماندی پیشو تو جاری تر بی که کماندی پیشو تو باشا نشانه پرسیار که الان سمنه ما که نوسی و کارت خیلی دکم داری کردی ما دان هیچی جنسی کارت کردی ما دان ایروری میاتم کارت کردی باشه من کمانده آی پی میاتی ایش پی کردی
مانیە ئیش پێکردن با بێن بە خوارەوە بە ئاێ مۆ دیار بێ وڵای هەر دیار بێ نەبی زایلێ بکەێ تا دیار نابێ باش ئەو کۆماندی کە ئینتەرفەیسەکە ئیش پێکات کۆماندی نو شەتداون شەتداون یانی چی نو شەتداون کەوتێ سێری هێستا کەوتێتە ئیش هاسەوز بووە وایە تەواوە کەواتە بێ بچمە ناوی ئینتەرفەیسەکەەوە بە کۆماندی نو شەتداون ئیشی پێ بکەم بە کۆماندی ئای پێ درێت ئای پی بۆ دارێت باشە بە ڕێزان با دێمەوە ئەمدا ئێستا مێ ئینتەرفەیسی یەکستر بکەم چی بکەم ئێستا لە شوام بەناو ئینتەرفەیسەکەم کەواتە تێتێکێمەوە دواوە ئەیجا جارێکی دوو دەست پێیەکەمەوە ئینتەرفەیس ئینتەرفەیسی چی بوو بیرم چۆ پێمەوە دوا ئاوایەکی لێ بکە ئێف ئەی یەکستر وانە کەواتە فازیسەرێتی یەکسوێت کاتە پادیسەرێتەکەشی ناوێ ئێف یەکستر تاو هەر ئێف یەکستر بنوتە تاو یەک کێشەی نیم ئیتر پێش و دوایە خەم ئەڵێم نەو شات هەر کێشە نیە ئای پێ درێت ئای پێەکەی چەند بوو بیرم چۆوە بۆیە ئەڵێم داین بە کۆمێنت بینووسن داین بە کۆمێنت بینووسن ساو نەوە دوو ساو شەست و هەشت پرێک ئەی پەڵێن ماکەکەی چەنە چێز و شەڵ خۆ بە ڕێزان ئەتوانی هەر لێرەوە بەبێ ئەوەی ئێگزی بکەیت ئینتەرفەیسی جێگای سێت فرماوە وایە ئەتوانی هەر لێرەوە ئاوا بە سەهمی سەرەوە ئەمە بکەیت بە جی ئای جی سێس پر ئەیکات غەڵەت نییە بەس لێر تێکەچێت لێ تێکەچێ بووی تووشی غەڵەت نەبی هەموو ستێپێک ئێگزیت کە وەرەوە دواوە دڵنیا بە لە گلۆبال کۆنفیگریشن مۆدای دڵنیا بە ئینجا پرۆرۆنا ئینتەرفەیسەکە ئەکرێت ئێستا من خۆم هەروایکەم بەڵام هەتا تو ئینتەرفەیسەکە وامیت باشە هەتا ئینتەرفەیسەکەی خۆت وامیت باش جارێ ئینتەرفەیسی سێمیش پێ ناکەم ئەچمە دەرەوە شۆیەکی تر تاقیەکەمەوە ئەمەیە بزانم ئەو دوو ئینتەرفەیسە ئای پی میاوە پێیان لە شۆڕەنی ناپیشانی ئەیات بەرەدان شۆڕەن ئینتەرێ بکە ئەها ئەوە ئینتەرفەیسی دوو هەک کۆماندی شەتداونەکەشی لاوە نەماوە کوا ئاوی تریشە ئەوەش یەک تەواوە جارێ ئەوی تری یارمیش پێ نەکرد بوو من وانە باش با تێی شۆستاردە بکەم شۆستاردە پشتی تیا ئێستا خەزن بووە کێ خەزنی کرد کەس خەزنی نەکردوە هیچی تیانی ئەیچۆن خەزنی کەم دوو ڕێگەم هەیە بۆ خەزنکردن تاهم بڵێ کۆپی ڕەنین کۆنفیگ ستاردەپ کۆنفیگ یانی چی یانی نوسخەیەک لە ڕەنین بخەرە ناو ستاردەپەوە نوسخەیەک لەمیان خەرەنا ئەلەمەیان کەرێرە خۆدای باسی شۆبیزی بلیکۆپی ستار دەڕانی بەڵام شێکی ڕاستە نە منەمەیە ئەوەی کە کردو مەخەزنیکەم باشە ئەمە ڕێگەیەکە ئەلێ دڵنیای ئەڵم بەڵێ ئێستا باسەیری ستاردە بکەم هەست ئەفوو ئەهای تا ستاردەفەکەشتی بۆ هاوایە ستاردەفەکەش ئێستا شتی تیا هەمان شێوەی ڕەنی دەکرد ڕێگەیەکی ئاسانتر هەیە بۆی سەیری ئینتەرفەیسەکان کەی شۆ ئای پی ئینتەرفەیس بریف شۆ ئای پی ئینتەرفەیس بریف ئینتەر غەڵەتم کردوە لە سپێڵە ئای ئی ئێف ئەم ئی ئای ئێف ئەم نووسیوە هەر لامە لەدا
ئەڵێ چی؟ ئەڵێ کاکە ئەو ئینتەرفەیسەت هەیە بۆ نمونە ئەوە زۆر گەورەم کردو بۆی جینە بۆ تۆ بەشێکی هاتۆتە خوارەوە. ئەڵێ ئینتەرفەیسەت هەیە ئەوە ئای پێکەیەتی ئەپا. ئەو ئینتەرفەیسەت هەیە ئەوە ئای پێکەیەتی ئەپا. باشە؟ باشە بەڕێزان؟ کاتە باسم ئینتەرفەیسی سێ نیشانیش پێکەم کە یێگای سێسترە کەچمەوە گلۆبال کۆنفیگریشنەوە دەڵێم ئینتەرفەیس GID 3090 IP ادرێت چەند؟ 72 ماندانە؟ 172 16 1 250 بێن تەمام تەمام وەرەوە خوارەوە کەوتە ئیش کەوتە ئیش ئەگەر من داوام لێ نەکردی شۆ بەکار بێنی ڕێگەی تر بۆی سێری کەیتەوە ئا ماڵسەکەی لەسەر ڕاگرە هاوەتە ڕاستە ڕاست ئەمە بۆ کارئاسانی خۆت بەڵام لە ڕاستیا تۆ ناتوانی ماڵسە لەسەر ڕاوتەی لە ڕاگری ئەوێ بە کۆماند بیکەی وایە بۆیە کۆماندەکە بێ بزانی بەڵام بۆ ناو پاکێتری سەرەکە گەر بۆ تاقیکردن خۆش کرد ئاوا بیکەی هیچ ئیشکالاتی تاو بزانی شەکەم کراوە یان نەکراوە باشە کەواتە سەیریکە بلە گەرمێ ئینتەرفەیسی ڕاوتەری ئیش پێ بکەم لە ڕێی کۆماندەوە پێشووتر دەچین لە ڕێی کۆنفیگەوە بە جی و ئای ئیشمان لەسەرە کرد ئاهاتی لێرە و ئیشمانە کرد بەڵام بۆی ئێوە فێری ئەو ڕێگەیەش بین لە ڕێی سیەڵایە لە ڕێی کۆماندەوە ئیشەکەین بەڵام سیەڵای مشکلەیەکی هەیە لی بڵە یوزەر مۆدە هەیە پریڤیلیج مۆدە هەیە گلۆبال کۆنفیگریشن مۆدە هەیە بۆی کۆنفیگەر کەیت ئەبێ بگەیتە گلۆبال کۆنفیگریشن مۆد ئەی چۆن ئەگەمە گلۆبال کۆنفیگریشن مۆدە بێ و دوو مۆدە تێپەڕێنم بە ئینەی بڵ ئەچما پریڤیلیج مۆد بە کۆنفیگەر تێرمینال ئەچمە گلۆبال کۆنفیگریشن مۆد بە ئێگزیت لە هەموو سێپێکە هەنگایە کە بێنێت ئەو دواوە باشە هێڵ بەکاربێنە نیشانی پرسیار ئەگەر لە شوێنەکانە زانی چی کۆماندێ بنووسی نیشانەی پرسیار ئەگەر کۆماندێک سکێڵەکەی نەزانی بەبێ ئەوەی سپەیس بکەی هەرفێکی بنووسە و نیشانەی پرسیار ئەگەر نەزانی لە دوای کۆماندێکەوە چی کۆماندێکی تر هەیە سپەیس تێ بکە و نیشانەی پرسیار ئەگەر کۆماندێکت نووسی دەپڵچێکەرەوە بزانێ لە خوارەوە ئیرۆری نایاوە بێت ئینکۆمپلیتە ئەمبیشیەزە ئینڤالید ئینپتە هەنوا کۆماند ئیرۆر هەیە باشە ئەگەر گەیشتمە ناو ئینتەرفەیسەکە کام ئینتەرفەیسەی ئەمەیە ئینتەرفەیس بۆێنە جی ئای جی سپل ئێف ئەی یەک سپل ئەو ئینتەرفەیسەی کامێ هەڵێ بژێرم بە کۆماندی 900 ئیشی تێیەکەم بە کۆماندی ئای پی ئەدرێت ئای پی ئێ بێت واتها بەڕێزان واتها ئاخر شت ئەو سلایدی کە لە نەزەرەکە تیای وەستاین شۆ ڤێرژن شۆ ڤێرژن کۆمەڵە زانیاریمان پیشانەیە لەسەر ڕاوتەرەکە منیشم پێی نیە بەتەنها بابی زانی دیڤایسێکە کێتە بەردەستێ لێتە پرسن ئا ئێسەکەی ڤێرژنی چەنە ئەڵا نازانم لەکێوە چێکیکەم شۆ ڤێرژن پێم ئەڵێ بەنمونە بەشێکی تیایە ئێستا سەیریکامە باسی پرۆسێسەرەکەیە ئەوە باسی ڤێرژنی بوتسترافەکەیە وایە ئەوە ڤێرژنی ئایۆ ئێسەکەیەتی معلومات تەیاتێ لەسەر ئەو دیڤایسی لەبەردەست باشە باشە بەڕێزان پرسیار پرسیار بەڕای پێمنەوە چن دەست خۆش یەک شێوازی تری خەزمکردن هەیە ئاسانتر دەست خۆش من بیرم چوو شێواز یەکەمیانەوە بوو بڵی کۆپی ڕەنی کۆنفیگ تازەب کۆنفیگ وا بوو شێوازێکی ئاسانتر ئەتوانی بنووسی ڕایت ڕایت W R I T E هەرە ئینتەر خەزیر باشە ڕای من لێ ناکەم بە فەرز کامیان بەکارێنی بەتلی خۆت مخۆم ڕایتەکە بەکارێن باشە تەمە فەرقیان هەیە بەڵام ئێمە پێیچمان بۆ فەرقە نین پرسیار